کەناڵی ئاسمانی پەیام وەک کەناڵێکی ڕەسەنی کوردی و پابەند بە بنەماکانی ئایینی پیرۆزی ئیسلام، هەمیشە لە بەرگری مانەوەی ڕەسەنایەتیی داب و نەریتی کوردەواری بووە و لەو پێناوەش لە ڕێگای بەرنامە و ڕاپۆرتەکانیەوە دژایەتیی هەموو ئەو هەوڵە نامۆ و دزێو و نەزۆکانەی کردووە کە بە لێشاو داهاتی وڵاتیان بۆ خەرج دەکرێت و کۆمەڵگایان پێ بەلاڕێدا دەبرێ. ئەو ئیلحاد و ئەفکاری میثلیەت و هاوڕەگەزبازی و تریاک و فلان و بێوان بەڕاستی دەبێ ڕووبەڕووبنەوەیەکیان هەبێ پێ پەیام ئەوەی دەکا ئەوە شتێکی زۆر گەورەیە لەو مەیدانەیدا. دووەمینش لە ناوە خۆی موسڵمانان هەندێک ئەفکاری زۆر توند هەیە کەوا بە ناوی ئیسلامەتی و موسڵمانەتی هەندێک ئەفکاری توند بە غەڵەت ئیسلامەتی لە خەڵکی تێدەگین یان هەندێک ئەفکاری زۆر شل هەیە کە ئیسلامەتی لە خەڵکی تێدەگین کە وکذلک جعلناکم امة وسطا پەیام ئەوەی گرتیە بە وەسەتیەت خەڵکی لە دینی خوای گەورە تێدەگەینی لەوەش زۆر شتێکی گەورەیە. پێم وایە چ حکوومەت چ خوا پێداوەکان ئەگەر لە قسەی من تێبگەن بە هەموو قوەتی خۆیان دەبێ یارمەتی ئەو کەناڵەی بدەن. پەیام، هەموو خەڵک دەزانن بە ئەمکانیەتێکی زۆر کەمتر، بەڵام بوویتە بەربەست، بوویتە ڕێگر لە بەرامبەر ئەو هەموو تەوژمە فەساد و بێ ڕەوشت و بێ ئەخلاقەی کە هەیە، جا هەر جارە و بە ناوێکی، بە تایبەتی ئێستا کە وەکوو دەڵێن بازاڕیان گەرم کردە ناویان لێنرایە هاوڕەگەزبازی، ئەفعالی قەومی لوط، وەکو دەڵێن هەرچی وەکو دەڵێن ناشازە، وەکو دەڵێن بە کەلکی کۆمەڵگەی کوردەواری نایەت، خزاندیانە ناو میللەتی کورد. جا دەوری پەیام لێرە ئینسان هەستی پێ دەکە کە دەورێکی چەند گەورە و گرینگە. بەڕاستی لەم سەردەمی پوچگەراییەدا کە هەموو شتێک بایەخی پێ ئەدرێ لە بۆ لە ڕێلادانی گەنجان و هەروەها کچان و کوڕانی ئەم نیشتیمانە پەیام و هاوشێوەکانی پەیام ڕۆڵێکی بەرچاویان هەیە لە ڕووبەڕووبوونەوەی ئەو فەسادی ئیعلامیەی کە هەیە. لە سەردەمێک کە زۆرێک لە کەناڵ و ڕێکخراوی حزبە عەلمانیەکان بابەتی ناشازی وەکو جێندەر و هاوڕەگەزبازی برەوی پێدەدەن و خەریکی هاوردەکردن و هێنانی نەریتی نامۆن بە کۆمەڵگای کوردی، بەو هۆیەشەوە دەیان کێشەیان ڕووبەڕووی خێزانی کوردی کردۆتەوە. بەڵام خۆشبەختانە کەناڵی ئاسمانی پەیام وەک میدیایەکی کاریگەر و سەرڕاست لە سەنگەری بەرگرییە لە ئایین و داب و نەریتی خەڵکی کوردستان و پارێزگاری لە مانەوەی ڕەسەنایەتی دەکات، هاوڵاتیانیش شانازی بە کەناڵی پەیامەوە دەکەن. زۆر جێگای خۆشحاڵیە بەڕاستی کە میدیایەکی وەکو پەیام کە لەو سەردەمە کە یعنی زۆرێک لە میدیاکان لە هەتا وای لێ هاتووە سۆشیال میدیا خەریکی بەلاڕێدابردنی کۆمەڵگەن، میدیایەکی وەکو پەیام بە شێوەیەکی کاریگەر بە شێوەیەکی ینی لە سەنگەری میلەت لە سەنگەری بەها بەرزەکان ڕەوشە جوانەکان نەریتە ڕەسەنەکانی کۆمەڵگەدایە. هەم پەیامەکە ناوی بەخۆوەیە کە پەیام ئەو پەیامە هاتیە دژ بە ئەو شتە نامۆ و نەشازانەی کە لەنێو کۆمەڵگەی کوردەواری وەکو دیاردە سەریان هەڵدا. ئێجا هەر دیاردەیەک بی، هەر شتێک بی کە نامۆ بی بە کۆمەڵگەی کوردەواری خۆمان، کۆمەڵگەکی ڕەسەنی کوردەواری تا ئێسقان هەم ڕەسەنایەتی کوردەواری و هەم ڕەسەنایەتی ئیسلامەتیش هەیە. کەناڵی ئاسمانی پەیام ئەگەرچی ئیمکانیاتێکی مادی کەمی لەبەردەستدایە، بەڵام ستافەکەی توانیویانە لێبڕاوانە کاربکەن و لە پێشەوە لە سەنگەری مەزڵومان بن و هەمیشە دەنگی حەق و دلێر بن و دەنگی هەموو مەزڵومێکی کورد زمان بن و سەختیەکانی بەردەمیان ببڕن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.